هەر بەڵام موسیبەت و ناڕەحەتی و ناخۆشیەک بەسەرتا هات ئەوەت لەبیر نەچێ کە پێش تۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەمان بەڵای بەسەردا هاتووە بە زیادیشەوە. ئەگەر کەسێکی خۆشەویستت لە دەستدا، ئازیزێکت لە دەستدا، کەسێکە لە دڵەوە خۆشت دەوێ، ئەگەر لە دەستتدا ئەوەت لەبیر نەچێ سپاسی خوا بکە. پێش تۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەمان شتی بەسەر هاتووە. دایک و باوکی ئازیز بوون لە دەستیدا. ئەبوو طالیب ڕاستەکی کافر بوو، بە بێدینی مرد، بەڵام زۆر دیفاعی لە پێغەمبەری خوا دەکرد صلی الله عليه وسلم. قەڵایەکی بە قووت و بەهێز بوو بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. ئەویشی لە دەستدا. باپیرێکی کە خزمەتی زۆری دەکرد و نازی زۆر دەکێشا، ئەویشی لە دەستدا لە ژیاندا. مناڵەکانی کە باسمان کرد هەمووی لە دەستدا جگە لە فاتیمە، و پێشی وترا فاتمە دوای خۆشە زوو دەمرێت. خەدیجە کە لە هەموو خێزانەکانی زیاتری خۆش دەویست لە دەستیدا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. ئیمامی حەمزەی لە دەستدا کە مامی پێغەمبەری خوا بوو صلی الله عليه وسلم. کەواتە بزانە ناخۆشی و ناڕەحەتی تووشت دەبێت، و خێزانەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەڕێزترین و جوانترین و خۆشەویستترین پیاویان لەدەستا کە پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم، کە لە هەموو کەسی ئازیزتر بوو بەلایەنەوە، ڕەزا و ڕەحمەتی خوایان لێبێ. کەواتە ئەگەر ناڕەحەتی و ناخۆشیەکە توش بوو، کەسێکی ئازیز لە دەستدا دڵخۆش بە بەوەی کە تۆ خوای گەورە خۆشتی دەوێت تاقید دەکاتەوە. سپاسی خوا بکە، ناشکوری مەکە، چونکە ڕۆژێک دێت لە ئازیزەکانت جیا دەبیتەوە یا ئەوان لە تۆ جیا دەبنەوە. ئەوە شتێکە سونەتی ژیانە، هەمومان لە ڕێگە ئەو شتە لە پێشمانە. کەواتە کەسێک لە دەستدا ناشکوری مەکە، چونکە پێش تۆ پێغەمبەری خوا بەسەریاتەوە صلی الله عليه وسلم ناشکوریشی نەکرد. کاتێک کە ئیبراهیمی کوڕی کە مناڵێکە لە باوەشیا وەفات دەکات، پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله عليه وسلم چاوەکانمان فرمێسکی پیا دێتە خوارەوە، دڵمان تەنگە، بەڵام شتێکیش ناڵێن کە خوا پێی ناخۆش بێ. ئەی ئیبراهیم بۆ جیابوونەوەی تۆ لە ئێمە و ڕۆشتنی تۆ ئێمە دڵمان تەنگە، خەمبارین، بەڵام شتێکیش ناکەین خوا پێی ناخۆش بێ. کەواتە ئەوە بزانە ئەوەت لەبیر نەچێ، هەر تەنها تۆ نیت، یەکەم کەس نیت و آخر کەسیش نی کە خۆشەویستان و ئازیزان لە دەست ئەدەی. لەوانەیە کەسێک لە هەموو کەسێک خۆشتر بێ خوا لە دەستی لە تۆی بسێنێتەوە. سپاسی خوا بکە.